لا سنگرکانی کرکوک جنجیر بون و تاکید دکن و اکبه همان بیرو باوری خباتی سردمان شاخه و برگری لخاش نشتیمان دکن او کاد وکو پال پشتی و پشتیوانی کردن لحیزکانی پیشمرگی کردستان کرمندانی آسایشی دوبز حلمتی که خین بخشینیان انجام داو لپرسراوی یاری دادریتی آسایشی دوبزیش رای گیند همه هنجی که تواو لنوان حیزکانی پیشمرگ و آسایش ده هیو الکی هموانیش پارزگاری لکردستان بکن با مبستی پشتوانی لحظی پیشمرگی کردستان و اگر که که نشتیمانی و نتوائی پیشمرگا دیرینکانی سنوری دولی جافایتی و دوکان لسنگرکانی سنوری کرکوک جاگیر بون لو باره شوا لیوا هیوا عبدالله و تبیجی محوری کرکوکی یزکانی پیشمرگا اما جیبو او کردم حلوستی پیشمرگا دیرینکان زیاتر وری یزکانی پیشمرگا بر صدکاتوا بو برگری کردن لخاشی کردستان لای خوشیان و پیشمرگا و فرمانده پیشمرگا دیرینکان دو پاتیان کردوا چون لرابردو دا برگریان لخاشی پیروزی نشتیمان کردوا لاستاج دا به همان بیرو باوروا خوینی خوان لپیناو امخاکتا در رجن زۆر سپاسی پێشمەرگە دێرینەکانی سنووری شارواژەر دوکانەکەم کە ئەمانە لە پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتیمانی کوردستانن. بەڕاستی من دەستخۆشیان لێکەم و خۆشحاڵین ئەمان بوونی ئەمان لەم سنورانە مانایەکی زۆر گەورە گەیەنێت. ئەوە کە پێشتر هەموو ئەم وەزعی کە هاتۆ تەکایەوە لەسەر دەستی ئەم پێشمەرگە قارەمانانە و پارێزگاریان لێ کردووە و ئێستا جارێکی تر هاتوونەتەوە ئەو بەڵێنە دووپات دەکەنەوە کە ئەمڕۆ لەم سنورانە ئەمان پاڵپشتێکن و ورەیەکی تر بەهێزی پێشمەرگا ئەبەخشن و پێشمەرگەکانی تر کە پێشتریش لەمانەوە فێری خەبات و تێکۆشان بوونە ئێستا ئەمان زیاتر وریان پێئەدەن و زیاتر پێشمەرگە وری پیان بەرزەبێتەوە. ئێمە بەڕاستی بە ئەرچی سەرشانی خۆمانی دەزانین کە داکۆچی لە خاچی کوردستان بکەین لە هەر شوێنێکی کوردستان پێویستی بە ئێمە هەبێت و ئەو تەمەنەی کە ماومانە ئامادەین لە پێناوی خاچی کوردستاندا بیبەخشین و پێشمەرگە دێرینەکانیش بەشانازیەوە سەدادی زۆر باشیان تێدایە بە چەکی خۆیان بە فیشەکی خۆیان بە هەموو شتێکی خۆیان هاتوون لێرەکانە لە سەنگەرەکاندا بەشداریان کردوو وەکو پێشمەرگە دێرینەکان بە هەفتێکی شۆڕجەرانەی خەباتی شاخەوە هاتوین تا دڵۆپی هەناسە و تا دڵۆپ خوێنمان ئامادەین لە سەبەستی خاچی کوردستان ئەو تەمەنی کە ماومانە سەرفیکردنا پێناو خاچی کوردستانە. پێشمەرگە لە سامە ماری کوبرایە لە هەڵمەتە شێرە. من خودی خۆم و ئەم برادەرانەی لێرە نەگمن هەرچی لێرە و هەرچی کورت هەیە باور و قناعەتت هەبێ یەک بست خاکی خۆمان بەس بە خوای گەورە دێین بە عەبد نادەین تەعداش لە کەس ناکەین. من وەختی خۆی شەش مناڵم هەبوو بە جێمێشتۆ بوومە پێشمەرگا گەشتونە ئەم قۆناغی ئێستا تازە بە تازە بۆ خەڵک وازی لێبێنین دەک بەعافێتیان نەبێ بۆ خاتری قورعان. لەلایەکی دیکەشە و هەر بە مەبەستی پشتیوانی کردن لە هێزەکانی پێشمەرگەی کوردستان کارمەندانی ئاسایشی دوبز هەڵمەتێکی خوێنبەخشینیان ئەنجامدا و لای خۆشیەوە لێپرسراوی یاریدەدەرێتی ئاسایشی دوبز ئاماژەی بوو ئەوە کرد لەگەڵ ئەوەی هەماهەنگی تەواو هەیە لە نێوان هێزەکانی پێشمەرگە و ئاسایش هاوکات ئەرکی هەمووانیشە پارێزگاری لە خاچی نیشتیمان بکەین. وەکو یاریدەدەرێتی ئاسایشی دوبز پەیوەندیمان کرد بە مستەشفای کەرکووکەوە کە تیمێکمان بۆ بنێرێ بۆ ئەوەی کە خوێن ببخشین بۆ برا پێشمەرگەکانمان بۆ ئەوەی کەوا ئەوان لە سەنگەرەکانی بەرگریدان و هەر کاتێک کە پێویستیان بەو خوێنە بێ و ئێمەش هاوکاریان بین و معاونێتەکەمان هەرساین بە خوێنبەخشین لە قەزای دووبز. ئێمە هەموو کاتێک هاوکاری هێزی پێشمەرگە بووینە هەرچەنە ئێمە دەستگایەکی ئەمنین و ئەمنێتی قەزای دووبز و دەوروبەری لەسەر ئەرکی ئێمەیە بەڵام ئێمە هەموو کاتێک لەگەڵ هێزی پێشمەرگە بۆ پشتیوانی برا پێشمەرگەکانمان ئێمە لە قەزای دووبز لەبەرەوەی لە خەتی تەماسین هەموو کاتێک لەگەڵ برا پێشمەرگەکانمانە لە سەنگەرا پێکەوە بووینە. ئاسایشی دووبز لە هەموو کاتێکە ئامادەین خوێنی خۆمان بەخشین لەگەن لەبەر ئەم کوردستانە ئێستاش وا بە خوێنەدەین بۆ برا پێشمەرگەکانمان کە لەبەرەی جەنگدان. هێزەکانی پێشمەرگەی کوردستان و پێشمەرگە دێرینەکان لە ئێستادا بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر سنووری خاچی کوردستان دەپارێزن. هاوکات هاوڵاتیان و دام و دەستگا و حکومی و حزبیەکان بە شێوازی جۆراوجۆر پشتیوانیان لێ دەکەن. هاوکات پێشمەرگە دێرینەکانیش تاکید دەکەنەوە بە هەمان بیر و باوەڕی جارانەوە پارێزگاری لە خاچی کوردستان دەکەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بەمبەستی دووپاتکردنەوەی پشتیوانی و ستای